خۆشتی سی ش ساڵ بەسەر داستانی قەڵاتوکان و شەهیدانی گردی ڕەمکاندا تێدەپەڕێت داستانێکی پڕ لا سەروەری کە لەلایەن پێژمەرگەکانی بزوتتنەوەی ئیسلامی ئەو کات لا هێزی حەمزە و بە فەرمادەایی مامۆستا عەلی باپیر تۆمار کرا تایدا. چوار پێشمرگا شەهید بوون یەکێک لە داستانە مێژوویەکانی کاروانە وبارەکەەکەمانە کە لە 22 هەوتی 19۸ لە قەڵاتتوکان لەسەرگەرگ ڕمکان لەسەر دەستی پێشمەرگەکانی ئیسلام لە هێزی حەمزا بە فەرماندەیی مەۆساعالی باپیر، بەخوێنی ئاڵی چوار پێش مەرگە و فەرماندەی قارەمان تۆماررا بێگومان شانازی بەم ڕابردیی خۆمانەوە دەکەین کە ئمە بەشدار بووین لە خەباتی ڕزگاری خوازی گەلەکەماندا جیانوان بەخت کردوە ئارخەمان ڕشتوە، فمیێسکمان ڕژاوە شوونەخونی و زحمەمت و چێریوەریمان بینی وە ئەمەش لە پێناوی خواوە لە پێناوی ئاین و گەل و مشتتیمانەکەماندا. مامۆستا عەبدو ڕەحمان لۆتەری و ئەحمد شاسوار سکتانی و عومەر بۆ سکێنی و، شاهیر مەنداویی شەید ئەو داستانن، کەسوووکاری شەهیدانی قەڵاتوکان دەڵێن ڕۆڵەکانیان لەپێنا و دیین و ژین و خاک و نیشتتیمانەکەیاندا خۆیان کردا قوربانی و شانازیان پێوە دەکەن. شداحمەدی برااش ێر چێک گو لەو شەیددانیکە هەر لە سەرەتای دروستبوونی بزوتنەوە یسلامی و دامەزرانندنی بنکەی هێزی حمزە لە قەلاتتوکان. ئەویش زان کوۆی بجێ هەیە ج جامیعای بەزیێ هێر لە مووسڵ وە دەر کەوتوچوو وە پێشمەرگەل لە ریزەکانی بوتتننەوە ئسلامی لە خەڵاتتوکان. شەعید ئەحد هەتاوەکوو ژیا سربەرزانەش ژیا لە خەم دۆزی نەتەوەکەی و گەل و نیشتتیمان و ئاینەکەیدابوو. زۆر بەسەرربەرزانەش ژیا و زۆر بە سەر بەرزانش شەهید بوو لەو پێناوەدا. شەیدبوونی شید ئەحمەش هااسوار و پۆلێک لەو شەهدانێککە لەگەڵی دابوون هەرچێکیان بە یکەوە سربەرزانە خۆیان کرد قوربانی. أين خاك ولات نشتمان كان وكو حق من أذن للذين يقاتلون بأنهم ظلموا دفاع من كرد دفاع سر سختانش من كرد سباز تبارك وتعالى وبو شهيدانش من سربرزين كدامان لبروي حتى قيامة إما بيان سربرزين ك اه لبينا هم دينا كمان دام هم خاك نشتمان كمان دام هم عزت من دام إما مقامەیە بن لە داستانی پڕ سەروەری قەڵاتووکاندا لە 22 حوتی ١٨ پێژمرگەکانی ڕاببوونی ئیسلامی سێ شە و سێ ڕۆژ لەگەڵ هێزێکی گەورەی ڕژێمی بەعس ڕوبەڕوی یەک بوونەوە و تێکیان شکاندەن کە ئەوەش یەکێکی دیکەیە لە سوەریەکانی ڕاببوونی ئیسلامی لەناو دین و نیشتتیمان و نەتەوەەکەیان ڕێناس ئەررسلان کەناڵی پەام دەڤریڕاپەڕی